صفاتەکانی خوددا هەڵبگرە. پیرۆزی و مەزنی خوددام لە ڕۆحمدا دۆزیەوە. هەستکردن بەبوونی خوا ئارامی و هاوسەنگی و هێزم دەداتێ. ڕۆحی پیرۆزی خوددا لە ئێمەدایە و بەلەشمدا دێت و دەچێت و چاکم دەکاتەوە لە هەموو نەخۆشیەک و تەندروستم دەکات. بە پشتبەستن بە خوددا هیچ هێزێک نییە زیانم پێ بگەێنێت. ئەوانەی دڵی بێگەردیان هەیە هەست بە وجودی خوا دەکەن. سیفاتەکانی خوددا هەڵبگرە تاکو خوا خۆشی بوێیت.